بەڵێ، ئێمە دیارە وەکو بڕێوەبرایەتی بەرگری شارستانی گەرمیان لە ماوەی ساڵی 2538 ڕووداوی جۆراوجۆرمان هەبووە لە ڕووداوی ماڵان، ئۆتۆمبیل، دوکان، دەغڵودان و لەو ماوەی دیارە لە ماوەی ئەو ساڵە توانیومانە سەدان ماڵ و دوکان و ئۆتۆمبیل و هەزاران دۆنم دەغڵودان و لە وەرگە و دەیان دۆنم باخ لە سوتان ڕزگار بکەین. توانیومانە دەیان برینداری ڕووداوی ئۆتۆمبیل بگەینینە نەخۆشخانەکان. ئێمە لە ماوەی ئەو ساڵە دیارە لیژنەمان دروست کردووە بۆ سەردانیکردنی سەرجەم فەرمانگەکانی سنووری گەرمیان و شوێنەگشتیەکان بۆ ئەوەی بزانرێ لەو شوێنانە تاکو چەند ڕێنمایەکانی بەرگری شارستانی جێبەجێ ئەکرێ. هەروەها توانیومانە دەیان خول بکەینەوە بۆ شوێنە جیاجیەکان. دیار لە ماوەی ئەو ساڵە 9 حاڵەتی خنکان هەبووە لەگەڵ یەک حاڵەتی سوتان، بە بەراورد لەگەڵ ساڵی پاردە دیارە ساڵی پار 10 خنکاو هەبووە.